بەڕێوەبەرایەتی گشتی میرەی پێشمەرگەیە یارمەتیەکانی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکایە بۆ هەردوو لیوای 14 و 16 پیادەی پێشمەرگا کە پێکاتون لە 150 ئۆتۆمبیلی هەمەر ژمارێکی زۆر چەک و ژمارێک بارهەڵگر کە ئەوانیش لە جۆری هەمەرن جگە لە ژمارێک ئۆتۆمبیلی گواستنەوەی سوتەمەنی وەزیری پێشمەرگەی حکومەتی هەرێمی کوردستانیش ڕایدەگێنێت هەرێمی کوردستان ئەم هاوکاریانە لەبیر ناکات و دەشڵێت ئەم هاوکاریانە و پەیمانەتیمان دەباتە قۆناغێکی دیکەوە ئەمڕۆ لەگەڵ دۆستەکانمان لەگەڵ هاوپەیمانەکانمان لەگەڵ وڵاتێک کە هەمیشە بایەخی تەواوی بۆ هێزی پێشمەرگەی کوردستان هەیە و هەبووە هەنگاوێکی دیکە بەو ئاڕاستەیە دەنێین ئەمڕۆ دۆستایەتی هەردوو گەلی کورد و گەلی ئەمریکا بۆ جارێکی تر لە ڕووی هاوکاریە سەربازیەکان دەچێتە قۆناغێکی بەهێزتر کە بێگومان ئەمە بۆ هەردوو گەلی دۆست شانازیە ئێمە هەمیشە بە فەخرەوە ئەم دۆستایەتیمان باز کردووە و هیواخوازین ئەو شەراکەت و پێکەوەیە بەردەوام بێ پڕچەکردنی دوو لیوای 14 و 16 بەچک و ئۆتۆمبیلی پێشکەوتووی سەربازی و چەکی قورس و سووک و توانای هێزەکانی پێشمەرگە بۆ پاراستنی هەرێمی کوردستان پێش دەخات بەرپرسی باڵای سەربازی ئەمریکا لە هەرێمی کوردستان و عێراق دەڵێت ئەم هاوکاریانە زۆرن و هێزەکانی پێشمەرگە کاریگەرتر دەکات بەڕێوەبەری گشتی میرەی وەزارەتی پێشمەرگەش دەڵێت هاوکاریەکان جۆراوجۆرن ڕادەستی هەردوو لیواکە دەکرێن ئەو هاوکاریانە بریتیە لە هەمەر هەمەری پیکاپ لەگەر تانکەری سوتەمەنی لەگەر تانکەری ئاو لەگەر چەکی ڕەشاشەی سووک و مامناوەند هەموو شوفێرەکان مەشکان پێکراوە هەموو ڕەشاشەکانیش عەدەدی خۆیان بۆ دادەندرێت لە لیوایەکان بۆ تەچیز دەکرێن هەرجارێ بەو بەرنامەیکە وەزارەتی پێشمەرگە دایدەنێ لەگەر هاوپەیمانان دوو لیوا تەچیز دەکرێت ئەم هاوکاریانەی ئەمریکا بۆ ئەو دوو لیوایە لە کاتێکدایە پێشتر لیوای یەک و دووی پێشمەرگە بە هەمان شێوە پڕچەک کراون و بڕیاریشە بۆ ساڵانی داهاتوو تەواوی لیواکانی وەزارەتی پێشمەرگە لەلایەن هاوپەیمانانەوە پڕچەک بکرێن جگە لە پڕچەکردن هاوپەیمانانی شەڕی داعش چەند بەرنامەیەکی چاکسازیان پێشکەشی وەزارەتی پێشمەرگە کردووە و ئێستا لە قۆناغی جێبەجێکردندایە مۆشمەساڵح کوردستان 24 هەولێر